ئەش بابەتی ئەو ڤیدیۆیەی دەربارەی ڕێکخراوەکە کە زۆر کەس ڕەنگە جێیان لێ بووبی، بەڵام دەیانەوێ زیاتر زانیاریان هەبی لەسەر ئەو ڕێکخراوە کە ناوی ڕێکخراوی مێنسایە، مێنسا. ئەوجە لێرە لەو ڤیدیۆی تۆزەک تۆزەک ڕوون دەکەمەوە ئەو ڕێکخراوە چییە و لەبەر چ هەیە و لە کەیوە دروست بووە. ئەندامانی ئەو کەسانەی کە دەبنە ئەندام لەو ڕێکخراوەی هیچ کێشە نیە تەمەنیان چەندە، بەڵام یەک مەرج هەیە ئەویش دەبی کەسەکان هەموویان زیرەک و بلیمەت بن. ماڵپەڕەکەشیان ئەگەر بتەوێ تەمەشاکەی بە ئینگلیزی هەیە ڕەنگە بە زمانی دیش هەبی ئەوها لێرەیە. مێنسا ئینترناشناڵ ئەگەر بتەوێت تۆزێک زیاتر بخینیەوە دەتوانی بخینیەوە بزانی لەبەر چ هەیە و کو دەبیە ئەندام و لەو جۆرە پرسیارانە. ئەوجا بەپێی ئەو ماڵپەڕەی ئەندامەکانی ئەو ڕێکخراوەی لە هەموو دنیایە لە هەموو جیهان هەنە نزیکەی لە 100 وڵات ئەندامیان هەیە و ژمارەی ئەو کەسانەی کە ئەندامیشن گەیشتیتە 145,000 کەس. زۆربەی زۆری ئەو خەڵکانە لە چێ دادەنیشن؟ لە ولایەتە یەکگرتووەکانی ئەمەریکا، لە بەریتانیا و لە ئەڵمانیا. ئەو ڕێکخراوە هیچ سەر بە هیچ لایەنێکی ئایینی یان سیاسی یان نەتەوەیی نییە، بەڵکو زۆر زۆر بێ لایەنە و هیچ گرنگی نادا بە تەمەن چەندە، بەڵکو تەنیا ئەو کەسانەی دەبنە ئەندام تاقیکردنەوەک ئەنجام دەدەن و بە پێی تاقیکردنەوە بە پێی ئەو پێوەرەی کە مێنسا داینایە لۆیان چەند خاڵەکی وەردەگرن، ئەگەر خاڵەکان وەکو ئەوەی وابی مێنسا دەیەوێ واتە لە سەرووی 130 بی یان 140 ئەوا کەسەکە دەبیتە ئەندام. بەپێی توێژینەوەکان، توێژینەوەی زانستی کە هەر 100 کەس لە هەر 100 کەسی تەنیا دوو کەس لەو 100 کەسەی بلیمەتە یان زیرەکە، ئەوانی دی یان ڕێژەکەیان مامناوەندیە یان لە ژێر ڕێژەی زیرەکینە. واتە ئەگەر ئەمە باسی هەرێمی باشووری کوردستان بکەین یان هەرێمی کوردستان بکەین، ئەگەر 6 ملیۆن کەس بن کەواتە دەبی بەلایەنی کەم 120,000 کەس زیرەک و بلیمەت بن. ئەگەر وڵاتەک وەکی وڵاتی سویدی تەمەشاکەین کە 10 ملیۆن کەسە، ئەو کەسانەی بووینە ئەندام تێستەکەیان کردیە تەنیا 7000 کەسن. واتە هەموو کەس کە زیرەکە ناچی تێستی بکە، هەموو کەس باوەڕی پێ نییە و هەموو کەسیش بەلایەوە گرنگ نییە ببیتە ئەندام یان نەبیتە ئەندام لەو ڕێکخراوە. ئێستا ئایا لەبەر چ ئەو ڕێکخراوە هەیە، ئامانجیان چییە؟ لە ماڵپەڕەکەی خۆیان نووسیتیان کە ئامانجیان ئەوەیە زیرەکایەتی باس بکرێ، مرۆڤی بەهرەدار، مرۆڤی بلیمەت بایەخی پێ بدرێ و بەلای ئەوان گرنگ ئەوەیە کە هەموو بلیمەتییەک تەنیا و تەنیا بەکار بێ بۆ خزمەتکردنی مرۆڤایەتی. بۆ خزمەتکردنی مرۆڤایەتی نەک بۆ شتی دیکە، نەک بۆ شەڕ یان بۆ پارە پەیداکردن یان بۆ ئەو جۆرە شتانە، بەڵکو بۆ خزمەتکردنی مرۆڤایەتی بەکاربێ و هیچ ڕێکخراوەکانی سەر بە مێنسانە نابی دروست ببن بۆ ئەوەی سوودی لێوەربگرن یان قازانج بکەن یان پارەی زیاتر خڕکەنەوە، بەڵکو بۆ ئەوەیە تەنیا. ئیش بکەن بۆ مرۆڤایەتی. ئەگەر یەکێک بیەوێت زیاتر بخینتەوە لەسەر مەرجەکانی ئەو ڕێکخراوەی دەتوانی لێرە بخینیتەوە کو ئەو ڕێکخراوە دروست بووە و مەرجەکانی چییە و کو دەتوانی ببیە ئەندام بۆ وێنە و چ پێویستە لە تو. لێرە 12 لاپەڕەیە دەتوانی لە گوگڵ بگەڕێی و بەدەستت دێ دەربارەی ئەو ڕێکخراوە. ڕێکخراوی مێنسا کە دروست بوو یەکەم جار لە ساڵی 1946 دروست بووە لە بەریتانیا و لەسەر دەستی دوو کەس دروست بووە بەو ناوانە ڕۆڵاند بەریل و دکتۆر لانس وێر. ئەو ڕێکخراوە ئەوەی ئەمن بزانم باوەڕ ناکەم لە باشووری کوردستان هەبی یان لە هەرێمی کوردستان هەبی، هەتا باوەڕ ناکەم لە عێراقیش هەبی، ڕەنگە هەبی ئەمن نەزانم، بەڵام ئەو کەسانەی دەیانەوێ ڕێکخراوەکی ئەوها دروست کەن ڕەنگە بتوانن کە نەبی دروستی کەن پەیوەندی بکەن بە ڕێکخراوی جیهانی و بەڵام بێگومان بە خۆشیان دەبی لەو کەسانە بن کە تێستەکانیان کردبی هەتا زیاتر بتوانن بزانن کو ئەو تێستانە بەڕێوە بەن و ئەندامایەتی کو دەبی. ئێستا دێینە لای ئەوەی ئایا وشەی مێنسا لە چوە هاتیە؟ وشەی مێنسا وشەیەکی لاتینیە. مێنسا واتە مێز، هەر زیاتریش لە وشەی کوردیەکەی نێزیکە مێنسا و مێز. بە واتای ئەوەیە ئەندامەکان هەموویان خڕ دەبنەوە یان گرد دەبنەوە بە دەوری مێز، واتە هیچ جیاوازیەک نییە لە مابەینی کەسەکان، بەڵکو هەموویان وەکو ئەوەی نییە یەکەک لە بە دەوری مێز دانیشتبی یەکەشکە لە لایەشکەبی، بەڵکو چونکە مێزەکی خڕ و بازنەییە کەواتە یەکسانن کەسەکانی دەوری مێزەکە، لەبەر هەندێ ئەو ناوەیان هەڵبژاردیە. ئەوجا ئەگەر یەکەک بیەوێ بزانی چ بکا ئایا زیرەکی بە چ پێوەر دەکرێ؟ زیرەکی پێوەر دەکرێ بەوەی کە چەند تاقیکردنەوەیەک ئەنجام دەدەی لەو وڵاتەی کە لێی نیشتەجێی بە تایبەتی ئەگەر ئەو ڕێکخراوە هەبوو ڕەنگە زیاتر فۆڕمەکە بی فۆڕمەکەی پڕ کەیەوە پاشان لە دووت بنێرن ڕۆژەکی تایبەت بچیە ئەو ئۆفیسەی کە ڕێکخراوەکە لەوێیە و تێستەکان ئەنجام بدەی ئەوجە پاشان وەڵامەکەی وەربگریەوە بزانی دەبیە ئەندام یان نابیە ئەندام. Intelligent quota. Intelligent quota. وات IQ لەو دوو وشەیەی هاتیە کە وشەکان ڕەنگە بە ئینگلیزی بن ڕەنگە بە ئینگلیزیش زۆربەی زۆری لە لاتینیوە هاتیە ئەوەی ڕاستی بیت. کەواتە لە نەو پاش کە بگەڕێی لە گوگڵ دەتوانی بگەڕێی بە شوێن IQ test و هەندێک خۆت تاقی بکەیەوە بزانی کو تێستەکان ئەنجام دەدەی. لێرە دەتوانین بە یەکەوە یەکێک لەو تێستانە تەمەشا کەین، ڕەنگە بتوانین چەند پرسیارێک تەمەشا کەین، چونکە ئەوەی ڕاستی بی تێستەکان وەکو ئەوەی وایە بە چەند خولەکەک دەبی چەند پرسیارەکی تەواو کەی، هەندێک جار 30 خولەکە بە گوێرەی ئەوەی چەند پرسیارە، هەندێک جار یەک کاژێرە بە گوێرەی پرسیارەکان. با بەیەکەوە تەمەشای هەندێک لە پرسیارەکانی بکەین. پرسیاری یەکەم پرسیار نییە، تەنیا ئەوها لۆ ئەوەی تەمەشاکەی جارێ هێشتان دەستمان بە تێستەکەی نەکردیە، جارێ تەنیا نیشان دەدا کووە. بۆ وێنە لێرە دەبینی 9 دانە شێوە هەیە، سێ لەوانە بازنەییە، سێ لەوانە چوار گۆشەییە، دوو لەوانەش لاکێشەیە. ئایا لێرە چ دانەی یەک لەوانەی خوارێ هەڵدەبژێری؟ A یان B یان C یان D یان بزانە چی هان. بێگومان ڕەنگە هەموو کەس بزانی B یەکەی هەڵدەبژێری چونکە دەیانەوێ بزانن لە یەک ڕیز وەکو یەک بی کەواتە B یەکەی لێرە هەڵدەبژێری. ئەوجە ئێستا با دەست پێ بکەین بە تێستەکەی. پرسیاری یەکەم. بێگومان کاتەکەمان زۆر زوو دەڕوا چونکە ئەمن دەبی تۆزە چیش قسان بکەم و ڕوون بکەمەوە لە کاتی پرسیارەکان. پرسیاری یەکەم تەمەشاکەین ئەو چارگۆشە ڕەشە لێرەیە هاتە ناوەندێ هاتە تەنیشتەکەی لێرەش هاتە ناوەندێ هاتە ئەولایە کەواتە ئی ئێرەش دێتە ناوەندێ پاشان دێتە لای دەستی ڕاست کەواتە کامە ڕاستە هەڵیبژێرین دەبی ئەوەی هەڵبژێرین لە خوارێ بی و لە دەستی ڕاستیش بی کەواتە A یەکەی هەڵدەبژێرین. پرسیاری ژمارە دوو تەمەشا دەکەین چ هەیە لێرە هەندێک شێوە هەیە ئەگەر تەمەشای ناوەوە بکەین بازنە کۆ و چوار گۆشە بازنە کۆ چوار گۆشە دیسان بازنە کۆ دەبی لێرە لە ناوەڕاستەکەی هەر هیچ نەبی چوار گۆشەک هەبی تەنیا ئەوە چوار گۆشەیە هیچ ئەوانی دی چوار گۆشە لە ناویان نییە کەواتە ئەو چوار گۆشەی هەڵدەبژێرین. پرسیارەکی دیکە تەمەشا دەکەین لێرە هیچ لە ناوەندێ نییە لێرە بازنەکی ڕەش لێرە کۆ لێرانە بازنەکی ڕەش لێرە کۆ لێرە هیچ نییە بازنەکی ڕەش کۆ دەبی لێرە هیچ نەبی و دەورەکەشی سێ گۆشە بی کامە سێ گۆشە هیچی لە ناو نییە ئەوە ڕاستە F ڕاستە. پرسیارەکەی دی تەمەشا دەکەین دەبینین ئەو لاکێشە ڕەشە لە تەنیشتەکەیە لە لای ڕاست دێتە ناوەندێ دێتە لای چەپ لێرەش تەمەشا دەکەین لە تەنیا لار بوویتەوە بەڵام لە سەرەوە یان لە خوارێ یان لە ناوەندێ لە سەرەوە لە ناوەندێ ئەو لاکێشەی دەبی لە خوارێ بی ئەو جارەی و هێڵەکەش دەبی ئەوها ڕاست و ڕاست بی کامە ڕاستە؟ هێڵەکە ڕاست و ڕاست و لە خوارێ بێگومان ئەوە ڕاستە کەواتە هەڵی دەبژێرین. ئێرە تەمەشا کەین دوو چوارگۆشە بوویتە سێ بوویتە چار لێرە سێیە بوویتە چار بوویتە پێنج لێرە چارە بوویتە پێنج دەبی ببیتە شەش لێرە کەواتە دەبی ئەوە ڕاست بی. لێرە یەک چارگۆشەم هەیە بوویتە دوو چارگۆشە. ئێرە هەر لە جێی خۆیتی دووەکانی دی هاتیتە ئەولای تەنشتی. لێرەش بە هەمان شێوە دوو بوویتە سێ پاشان ئەو سێیە ئەوە یەکەکیان هەر لە جێی خۆیتی ئەوانی دی دێنە خوارێ. ئەوجارەی ئەگەر سێ بوو ئەوە هەر لە جێی خۆتی ئەوانی دی هاتینە خوارێ بوویتە چار دەبی لێرەش ببیتە پێنج دانە پێنج دانە. دەبی ئەوە ڕاست بی. هەرچەندە زۆر دڵنیا نیمە بەڵام هەست دەکەم ئەوە زیاتر پێدەچی ڕاست بی. ئێرە کە تەمەشای ئەو خاڵانەی ناوەندێ دەکەین هەموویان وەکو یەکن، بەڵام خاڵەکانی سەرەوە و خوارێ وەکو یەک نییە. ئێرە دووە، ئێرە یەک، ئێرە بوویتە سێ، خوارێ دوو، سێ، یەک، لێرە خوارێ یەک، دوو، لێرە سێ، سەرێ یەک، سێ، دوو، لێرە سەرێ سێ، دوو، لێرە دەبی سەرێ یەک بی و خوارەکەش دوو بی. کامە سەرەوە یەکە خوارێ دووە؟ ئەوە سەرێ یەکە خوارێشی دووە. ئەوانی دی هیچیان ئەوها نینە. ئەمن هەست دەکەم ئەوە ڕاستە. ئەگەر تەمەشای. ئێرە تەمەشا کەین خاڵەکە هەر لە جێی خۆیتی. چوارگۆشەکە تەنیا جێی خۆی دەگۆڕی دێتە خوارێ دەچیتە دەستی چەپ. دێتە خوارێ دەچیتە دەستی چەپ، لێرەش دێتە خوارێ دەبی بچیتە دەستی چەپ، زۆر زۆر ئاسانە. کەواتە ئەوە ڕاستە، بەڵام خاڵەکە هەر لە جێی خۆیتی. ئێرە ئەو شێوەیە بە 90 پلە دەگۆڕدرێ دێتە لای دەستی چەپ. ئەوجە بە 90 پلە دەستە خوارێ، لێرە بە هەمان شێوە بە 90 پلە دەچیتە سەرێ و بە 90 پلە دەچیتە دەستی چەپ. لێرەش بە 90 پلە هاتە خوارێ، لە خوارێیە بە 90 پلە دەچیتە دەستی ڕاست، دەبی بە 90 پلەش بچیتە سەرەوە. بەڵام ئەو سەرەوە هەڵەیە، ئەوها نا، کەواتە ئەوها. ئێرە ئەو هێمایە کۆ ئەو هێمایە دەبیتە ئەو هێمایەی ناوەندێ، ئەو هێمایە کۆ هێمایەک دەبیتە ئەو هێمایە، کەواتە ئەوە ڕاستە. ئێرە ئەگەر تەمەشای ئەو سێگۆشە سپیەی بکەین دەبینین وەکو ئەوەی وایە بە 90 پلە جێی خۆی بگۆڕی. تەمەشاکەن هەر جارەی 90 پلەکە دەچیتە گۆشەک لە گۆشەکان. لێرە دەچیتە ئێرە، دوایە دەچیتە سەرێ. دیسان سپیەکە لێرە دێتە ئەو لایە، ئەو جارەی دەبی سپیەکە بە 90 پلە لێرە بی، لەو گۆشەیەی بی. کەواتە کامەی ڕاستە؟ ئەوە ڕاستە و ئەوەش ڕاستە، بەڵام چونکە وابزانم دەبی تەنیا یەک دانە ڕەساسی هەبی، ئەوانی دی دوو دانە ڕەش بی، کەواتە دەبی ئەوەی هەڵبژێرین. بازنە سێگۆشە چارگۆشە، چارگۆشە بازنە دەبی لێرە سێگۆشە هەبی، سێگۆشەکەش دەبی ڕەش بی، چونکە لە هەموو ڕێزەکان دەبی یەکەک ڕەش بی، کەواتە ئەوە ڕاستە. بازنە چارگۆشە سێگۆشە، چارگۆشە سێگۆشە دەبی لێرە بازنە هەبی، بەڵام کام بازنە؟ ئەو بازنەیە کە هێڵەکەی پێدا دەڕوا، هێڵەکە لار نەبی و ئەوهاش ڕاست و ڕاست نەبی، بەڵکو هێڵەکە ئەوها بی، کەواتە ئەوە ڕاستە. لێرە یەک خاڵ دوو خاڵ سێ خاڵ، سێ خاڵ دوو خاڵ یەک خاڵ، یەک خاڵ دوو خاڵ، دەبی لێرە سێ خاڵ هەبی. ئەوجا گۆشەکەش وەکو تەمەشا دەکەین دەچیتە لای چوویتە لای دەستی چەپ بە 90 پلە، ئەو جارەی دەبی بچیتە سەرێ بە 90 پلە، کەواتە کامە ڕاستە؟ ئەوە ڕاستە. لێرە ئەو هێڵە هەر وەکو ئەو هێڵەیە، بەڵام لێرە لە یەک ڕیز دەبی سپی ڕەش و هێڵدار هەبی. هێڵدارەکە هەیە تەنیا سپیەکە مایە، بەڵام هێڵەکە دەبی وەکو ئێرە بی. کامە هێڵ وەکو ئێرەیە؟ سپیشە، تەنیا ئەوە. لێرە وەکو کاتژمێرەک ئەوهایە بە گۆشە، ڕەنگە بە گۆشەی. 45 پلە دەچیتە لای وەکو کاتژمێر دەڕوا. کەواتە لێرەش ئەگەر بە گۆشە 45 چوویتە ئێرە، دیسان بە 45 دەچیتە لای دەستی چەپ، کەواتە ڕەنگە ئەوهای لێ بێ. دوو هێڵ دوو هێڵ دەبیتە چار هێڵ، دوو هێڵ و دوو هێڵ دەبیتە چار هێڵ، دوو هێڵ و دوو هێڵ لێرەش دەبیتە چار هێڵ، بەڵام یەک لە هێڵەکان جێی خۆیان دەگۆڕن وەکو ئێرە. کەواتە کامە ڕاستە؟ ئەوە ڕاستە. لێرە هەموو ئەو شێوانە دەبی هەموویان هەبی، لێرە ئەمن چم نییە لەو شێوانە خاڵەکانم نییە و هەروەها ئەو چارگۆشە گچکەیەشم نییە، دەنا ئەوانی دی هەموو هەیە، چارگۆشە گەورەکە هەیە، بازنەکە هەیە و هێمای کۆیەکە هەیە، کەواتە تەنیا چارگۆشە گچکەکە و ئەو چار خاڵە مایە کە ئێرە تەواوە. لێرە ئەو هێڵانەی کە لێرە هەیە و لێرەش هەیە لێرە نییە، بەڵام ئەو هێڵانەی کە لێرە هەیە لێرەش بە تەنیا هەیە هەمووی لێرە هەیە. کەوابوو لێرە ئەو هێڵە ئێرە هێڵەی دەستی چەپ تەنیا لێرە هەیە دەبی لێرەش هەبی و ئەو هێڵەی لارە ئەوها لە هەردووکی هەیە نابی لێرە هەبی. ئەو هێڵەی سەرەوە تەنیا لێرە هەیە دەبی لێرە هەبی، ئەو هێڵەی خوارێ دەبی هەبی و ئەو هێڵە لارەی بە تەنیا لێرە هەیە، کەواتە ئێرە تەواوە. دەبی ئەوە ڕاست بی. ئەگەر تەمەشای ئێرە کەین ئەو شێوانەی لە ژێرەوەنە هەر لە جێی خۆیانن هیچ ناگۆڕێن، کەواتە ئەوە هەر لە جێی خۆیتی لێرەش دەبی چارگۆشەک لە خوارەوە هەبی. هەروەها ئەو چوارگۆشەی ئێرە کە لێرەیە جێی خۆی دەگۆڕی تۆزە تۆزە دێتە ئەولایە وەکو دەیبینین، کەواتە ئەو چوارگۆشەیە لێرە دەبی لەو تەنیشتەی بی لە لای دەستی ڕاست. کەواتە یەک لەوانە بۆ وێنە دەبی ئەوە ڕاست بی. بەڵام ئایا ئەوە یان ئەوە یەک لەوانە دەبی ڕاست بی؟ چونکە یەکەکیان. کامە ڕاستە؟ و جێی خۆشی ناگۆڕی کەواتە دەبی ئەوە ڕاست بی. دێینە ئێرە چوارگۆشەکی ڕەش چارگۆشەکی سپی چارگۆشەکی سپی چارگۆشەکی ڕەش چارگۆشەکی ڕەش لێرە دەبی چارگۆشەکی سپیم هەبی و یەک بازنەکان هەموویان ڕەشن کەواتە بازنەکە هەر ڕەشە و لێرە دوو سێگۆشەی سپی دوو سێگۆشەی سپی دوو سێگۆشەی سپی یەک سێگۆشەی سپی یەک سێگۆشەی سپی لێرە دەبی سێگۆشەکە ڕەش بی بازنەکەش ڕەش بی چارگۆشەکەش سپی بی ئایا کامە ڕاستە؟ ئەو دووە کامەی ڕاست بی؟ دەبی ئەوە ڕاست بی چونکە. هەر جارە یەکەکیان لە دەستی چەپە. یان بازنەکە یان سێگۆشەکە یان چارگۆشەکە یان چارگۆشەکە یان سێگۆشەکە یان بازنەکە چارگۆشە بازنە سێگۆشە کەواتە دەبی ئەوە ڕاست بی. لە کاتی کۆکردنەوەی ئەو شێوەیە لەگەڵ ئەو شێوەیەی ئەو شێوە دەردەچی بەڵام ئەو هێڵانەی کە هاوبەشن نانووسرێتەوە. کەواتە لێرەش ئەو هێڵانەی هاوبەشن نانووسرێتەوە لێرە ئەو هێڵە هاوبەشە نابی ئەوە دەبی و ئەو هێڵەش دەبی. ئەو هێڵەی خوارێ نابی، ئەوەی ئێرە نابی و ئەوەش دەبی، کەواتە ئەوها. کەواتە دەبی ئەوە ڕاست بی. دەبی ئەوە ڕاست بی. لێرە ئەو گۆشەی لە مابەینی ئەو دوو هێڵەیە گۆشەکی گچکەیە تۆزەک گەورەتر بووە لێرە لێرە گەورەتر بووە گچکە گەورەتر گەورەتر گۆشەکی گچکە تۆزە گەورەتر زیاتر گەورە کەواتە گەورەکە گەورەیەکە دەبی وەکو ئێرە بی ئەوجا پاشان بە 90 پلە سوڕایتەوە. جێی گۆڕایە بە 90 پلە وەکو کاتژمێر کەواتە ئەو جارەی بە 90 پلە دەبی بچیتە دەستی ڕاست و کراوە بی گۆشەکە کامە ڕاستە دەبی ئەوە ڕاست بی. دیسان ئەو هێڵانەی بە تەنیا لە یەک جێی هەنە لێرە دەنووسرێنەوە، هێڵەکانی کە هاوبەشن دروست ناکرێنەوە لەو لایە. کەواتە ئەو هێڵە دروست ناکرێ، بەڵام ئەوە دروست دەکرێ چونکە تەنیا لێرە هەیە. ئەو هێڵەی ڕاست و ڕاستە هەتا نیوەی دروست دەکرێ تەنیا ئەو لایە و ئەو هێڵە دروست دەکرێ ئەو هێڵەی خوارێش دروست دەکرێ کەوابوو ئەوە ئەوە ڕاستە ئەی. لێرە دوو دانە چارگۆشەی ڕەش هەیە یەکەکیان هاوبەشە هاوبەشەکە نانووسرێتەوە لێرە تەنیا ئەوەی چارگۆشەی ڕەش ئەوەی لە یەک جێی هەبی دەنووسرێتەوە کەواتە ئەوها لێرەش هاوبەشەکان چنە لێرە و لێرە ئەوەی هاوبەش بی ئەوەیە نانووسرێتەوە. ئەوانی دی کە هاوبەش نییە دەنووسرێتەوە دیسان، کەواتە ئەوهای لێ دێ. ئەوەی هاوبەشە لە مابەینی ئێرە و ئێرە، ئەوە دەنووسرێتەوە ئەوەی سەرەوە چونکە هاوبەش نییە، ئەوەی ناوەندێ دەنووسرێتەوە، ئەوەی تەنشتی، ئەوەی خوارێ هاوبەشە، ئەوەش هاوبەشە، کەواتە ئەوەی سەرێ، ئەوەی ناوەندێ، ئەوەی تەنشتی. ئەوەی سەرێ و ئەوەی ناوەندێ لەگەڵ ئەوەی تەنشتی کەواتە تەنیا ئەوە ئەوهای لێ دێ. بەداخەوە کاتەکە بەشی نەکرد هێشتاش زۆر پرسیارم مابوو بەڵام ئیدی هەر ئەوەندە بوو کاتەکە. لێرە دێمە کۆتایی ئەو ڤیدیۆیە هەتا ڤیدیۆیەکی نوێ بژی.